الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. إمان داراني برز و خوشويست، بیسەرانی بەڕێزی ڕادیۆی دەنگی ڕووناکی، داوامە لە ذاتی پاکی پەروەردگار ئارامی بەسەر دڵ و دەرونی هەموو لە یەکمانە ببارێنێ. خۆشەویستانم، ئێمە لە بەرنامەی سەدای عاریفاندا هەندێک دوایین لەسەر عیرفانیەت و کەمێک وەستاین لەسەر معریفەتی ڕەب العالەمین. ئەمڕۆ ئەمەوێت یەکێک لە بەرهەمەکانی معریفەتی خوا و ناسینی خوا بخەمە خزمەتتان. دیارە بەرهەمەکانی زۆرە کە ئینسان خوای بە حەق ناسی ئیلا خۆشی ئەوێ، ئەوە بەرهەمێکە کە خوای بە حەق زانی وە جوان ناسی ئیلا مشتاقە بۆ بینینی. ئێمە ئەمڕۆ ئەمانەیە باسی ئەو شەوقە بکەین کە لە ئینسانی موسڵمانە هەیە بۆ بینینی ڕەب العالەمین. عەزیزانم، ئەگەر بێت و تەبیبێک تۆ چاوت نەبوو بێ و بە عەمەلیەیەکی زۆر ئاسان چاوی بە تۆ عەتا کرد بێتەوە، ڕووناکی بۆ ژیان گێڕا بێتەوە، ئەگەر تۆ دەستەکانت لە کار کەوتبن و ئەم تەبیبە زۆر بە عەمەلیاتێکی ئاسان جوڵەی بۆ دەسەکانی تۆ هێنا بێتەوە، ئەگەر تۆ قاچەکان لە کار کەوتبوون و ئەم تەبیبە بە عەمەلیاتێکی زۆر ئاسان و نەشتەرگەیەکی زۆر سادە توانی جوڵە بخاتەوە ناو قاچەکانی تۆ، پشتت ئێشی ئەکرد و ئازارەکەی پشتی ڕاگرتی بە نەشتەرگەریەک، پشتت چەمی بوو پشتی ڕێک کردی، چێژ دووەرنە ئەگر لە خواردنەکانت چێژ وەرئەگری، گوێکانت نەی ئەبیست ئێستا ئەبیسی، بۆنی هیچ شتێکت نەئەکرد دوای نەشتەرگەرێکی ئەو هەموویان بۆ نەکەیت، لە بەرامبەریشە هیچ شتێکی لە تۆ وەرنەگرتووە، هیچ شتێکی داوا لە تۆ نەکردووە. ئەگەر کەسێک بۆ باسکە کە تۆ ئەبەو شێوازە زەلیل و داما و قوڕبەسەر بوویت، نەئەتبینی نەئەتبیست، زمانت لاڵ بوو، چێژت وەرنەئەگرت، جوڵەت نەبوو، هەمووی ئەم تەبیبە بۆیە سەرچاوەیەکەوە تۆ ئەم دەرگانت هەموو لێ بکرێتەوە، تۆ لە ناخەوە حەز ئەەکەی ئەم تەبیبە ببینیت و سوپاسێکی بکەی، ئەم دکتۆرە ببینی و سوپاسێکی بە ناخی دڵ بکەی. دەوەڵڵاهی عەزیزانم، زۆر لەمە زیاتر ئەو خوا عەزیمەی کە ئێمەی لە نەبوو هێنایە بوون، وەڵڵاهی چاومان نەی ئەبینی ئەو پێ عەتا کردین، وەڵڵاهی گوێمان نەی ئەبیست ئەو پێ عەتا کردین، وەڵڵاهی دەستەکانمان قاچەکانمان جوڵە نەبوو، زمان نەبوو، هیچ شتێکمان نەبوو، هەمووی ئەو خودا عەزیمە پێ عەتا کردین، لە بەرامبەرە هیچی لێ وەرنەگرتین. ئامادە بوون هەرچی هەمانە و نیمانە سوال بکەین بۆی ئەمانەمان دەستکەوێ و هەمووی ببەخشین لە پێناوی ئەم تەبیبەدا، بەڵام داوای هیچ شتێکی لێ نەکردین، هەموو ئەمانەی پێ عەتا کردین ئەم پەروەردگارە عەزیمە. ئەی توخوا ئەبێ ناخمان چۆن بێت کاتێک ئەزانی هەموو ئەمانەی پێ عەتا کردووی ئەم نیعەمە ظاهیر و باتینانە، ئەبێ ناخمان چۆن بێ بۆ بینینی ئەو، بۆ بەیەکگەیشتنی ئەو، بۆ لیقای ئەو. پێغەمبەریان صلی الله عليه وسلم لە یەکێک لە دوعاکانیا داوا ئەکا، یا ڕەبی خوایە داوا لێ ئەەکەم لەذەتە النەظەر إلى وجهك الكريم، خوایە من داوای چێژی بینینی دەم و چاوی تۆ ئەەکەم، والشوق إلى لقائك، خوایە داوای شەوقێک ئەەکەم لە ناخما دروست بێ بۆ بەگەیشتن بە تۆ. ئەبوو هوڕەیرە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ و لعنەت لەو کەسانەی کەوا ڕقیان لێتی، شکانە شەدیدە شەوقی إلى الله، زۆر شەوق و ئیشتیاقێکی زۆر گەورە ناخیا هەبوو بۆ بینینی خوا، بۆ گەیشتن بە خوا. لدعائك يا أفرمي اللهم إني أحب لقاءك فأحب لقائي،
پەروەردگارە من لقای تۆم زۆر زۆر خۆش ئەوێ، یا ڕەبی خوایان تۆش لقای منت خۆش بێ. تخۆ ئەگەر ئینسانی مسلمان ئەبەم مەعانی و پێوەرانە خوای خۆی بناسێت چۆن خۆشی نایە لەوەی کەوا بە لقای بگات. أفرمي لفرمايشتك بيغمريان صلى الله عليه وسلم إذا أحب العبد لقائي أحببت لقاءه. حدثك قدسية خوايان أفرمي أجر عبدكم بي خوش بي بلقاي منك بقات منش بيم خوشك بلقاي بقم. وإذا كره لقائي كرهت لقاءه. أجر هاتو پێی ناخۆش بێ بگاتە لقای منیش پێم ناخۆشە ئەو بین و بگەمە لقای ئەو. ئەتۆ بزانە ئەوانەی کە ئەگەنە حاڵەتێکی معریفەی گەورە هەمیشە لای خوا هەڵەبژێرن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم اختیاری ئەدرێتێ لە بینی ژیان و مردنە. سبحان الله. ئایا ژیان هەڵەبژێرێ؟ خۆ رەسوڵ الله صلی الله عليه وسلم چەندین جار مشتاقی دەربڕیوە بۆەوەی ئومەتەکەی دوای خۆی ببینێ. بەڵام ئەفەرمێ بەل الرەفیق الأعلى لای خوا هەڵەبژێرم. ڕەفیقی ئەعلا ئەچمە لای ئەو. هاوڵە زۆر بەرزەکە ئەچمە لای ئەو. کاتێ ئینسانی مسلمان ئەچێتە ناو نوێژەکەیەوە ئەگەر بەم مەعریفە دەگەورەوە بڕوات والله خوای گەورە دەروی خێری زۆر لێ ئەکاتەوە. ئاسێرکەن أم فرمايشت أفرمي إن الله ينصب وجهه لوجه عبده في صلاته. خواي قورا دموچاوك لايق بخويتي چون عبدك أوا رو كعبة وستاوى رب العالمين رو أكات روي أم عبدي. تخو أجر إنسان بزلم معنايتي بقاو معرفتي خواي هبه چند زور لنوجكي أمانته وبقوي زياتر وجهي لوجهي ربك يبيت. يعني كاتي أفرمي أقرب ما يكون العبد من ربه وهو ساجد. نزيك ترين كاتك للقاي خواوة بريتي للسجدة كان. والله أجر إنسان بروح خواي ناسيبه حس أكا هميش سري للسجدة به بو أوي لو نزيك بيت. هو غافلة كاني شو هو ئەو کەسانی کەوا شەوتان هەتا بەیان خەریکی خەون یا خەریکی تۆڕەکانی کۆمەڵایەتین یان ئەنتەرنێت سەری خواردوون یا شاشەکان ژیانی بردوون شەوی گرتن. کوا عشقتان بۆ خوا؟ کوا مشتاقیتان بۆ ئەو؟ ئەی نازانن إن الله ينزل إلى سماء الدنيا. نازانن خوای گەورە لە کۆتایی شەوایەتە ئاسمانەکانی دنیا بەو شێوازەی کە لایقە بەخۆی هاوارەکە هەل من سائل هەرێ کەسێکە داوای شتێکم لێ بکە. ئەی عەبدەکان ئەی مشتاقانی خوا کوان لەو کاتە کاتی زیندوتان؟ کوان لەو کاتە ئێوە بەخ ئاگادارن؟ کوان لەو کاتە دەستی زەلیلیتان بەرز کردوتەوە؟ ئێمە زۆر پێویستمان بەوەیە کە هەموو شەوێک لە خزمەت ئەوە ببین خوایەک بە پەنهانی هەموو شتێکی بە تۆ دا واللهی تۆش ئەبێ لە پەنهانیە مشتاقی ئەو بی ئەبێ ڕۆحت لەگەڵ ئەوە بێ. من كان يرجو لقاء الله فإن أجل الله لآت. زانیان ئەفەرمون لە هیبی مشتاقەکان بڵێ سەی ناخی مشتاقەکان ئەم ئاەتەیە کوژێنێتەوە کە ئەویش ئەوەیە من كان يرجو لقاء الله. هەر کەسێ لقای خوا ڕەجای لقای خوا بێ بەخوا بگات فإن أجل الله لآت. ئەجەلی خوا ئەگاتە سەرسەری. وهو السميع العليم. والله گوێی لێیە و ئاگادارە زۆر زۆر ئاگادار بەوەی کە ئەم عەبدانەی چەندێک مشتاقن چەندێک ئەیانەوێ بە لقای خوا بگەن. خۆشەویستانم سێرکە موسا کە ڕائەکات و بەنی ئیسرائیل بەجێهێنێ بۆ لای رب العالمین خوا لێ ئەپرسێ بە عەزەمەتی خۆی ئەی موسا بۆ پەلەت کرد؟ وعجلت إليك ربي لترضى.
خوای گیان پەلەم کرد بۆ لای تۆ سەریع هاتم بۆ لای تۆ بۆی تۆ ڕازی بی لێم. ئێمەی غافڵ بە بانگایەینەوە بە خۆمانە بۆ ئەوی بچین بۆ نوێژ و تاعات. واللهی بانگ بۆ کەسە غافڵەکانە بۆ ئەوەی ئاگاداریان کاتەوە. ئەمما مشتاقەکانی خوا بمان کاتە مشتاقی خۆی، واللهی پێش بانگ دڵەکانیان ڕائەچڵەکێ بۆ نوێژەکانیان. ئەها سەعیدی کوڕی موسەیەب یەکێکە لە مشتاقەکانی خوا ئەفەرمێت 30 ساڵ پێش ئەوەی بانگ بدا لە مزگەوتە حوزوری هەبوو. واللهی ئینسان کە بیر لەمە ئەکاتەوە شەرمەزاری ئەیگرێ لە بەردەم ڕەب العالەمین. وەرە خۆت تاقی کەرەوە ئەی مشتاق، وەرە خۆت تاقی کەرەوە ئەی ئەو کەسێک کەوا مشتاقی دیداری ڕەب العالەمینی. بزانە ئەتوانی 30 ساڵ 10 ساڵ 20 ساڵ لەسەر تاعەت و عەبدایەتیەک وەستاو بی، ئامادە باش بی، بەهێز بی، بە توانابی. خۆشەویستانم، ئێمە لە ژیانە زۆر پێویستمان بەوەیە بە مەحەبەتەوە لەگەڵ دینداری ئەبژین، خەریکی عیلمێکی کرچ و کاڵ نەبین کە لە ڕۆحی دین تێنەگەیشت بین. ئێمە پێویستمان بەوەیە شەوقێک بڵێسەی ئاگرێک ناخمان بسووتێنە بۆ لیقای خوا. ئەگەر بێت و ئێمە عاریف بین بەخوا، ئەگەر ئێمە ئەو بە حەقیقەت بناسین، پێویستمان بەوەیە کە ناخمان بۆ ئەتاعەتەکانی ئەو بجوڵێ. واللهی کاتێکەوە خوا بە چاکی ئەناسی، لە سجن ناترسی، لە کوشتن ناترسی، تەنها ژیانت بۆ ئەوە ئەوێت کە زیاتر لە خزمەت ڕەب العالەمین بی. ئەها ڕابعی عەدەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ ئوحب الدنيا لأذكرك فيها. خوای گیان والله دنیام بۆیە خۆشەیە بۆی ذکر و یادی تۆی تیا بکەم. وأحب الآخرة لأراك فيها. والله آخرتیشم بۆیە خۆشەیە بۆی بە لیقای تۆ شاد ببم و تۆ ببینم پەروەردگارە. ئەی ئەو کەسێکەوە خۆت بە عاشقی ڕەب العالەمین ئەزانی و خۆت بە عارف ئەزانی. هەندێک کەس پێیان وایە کە باسی عرفانیت ئەکرێ ئەبێ لە فەلسەفەی عرفانیت تێبگەن. هەڵەن، عرفانیت عیلمێک نییە بخوێنرێ، عرفانیت شەوقێکە لە ناخی ئینسانە ئەجوڵێ. هەندێک کەس بۆ ئەوی لە عرفانیت تێبگەن ئەچن کتێبەکانی مەولانا و سروش و زۆرێک لەمانە ئەخوێننەوە و ئەزانن بەمە ئەبنە عارف. هەڵەن، عرفانیت بەکردەوە ئەکرێ، عرفانیت بە شەوق ئەکرێ، ئەبێ ناخت جوڵا بێ، ناخت سوتا بێ بۆ ڕەب العالەمین. ئەمە عرفانیەتی پێ ئەوترێ. عرفانیت کردەوەیە، عرفانیت خواناسیە. ئینسانی مسلمان هەر کاتێکەوە عارف بوو بە ڕەب العالەمین ناخی جوڵەیەکی تێ ئەکەوێت. ئەم جوڵەیە ئەیبات هەموو کات و ساتەکان هەز بە قوربی خوای گەورە ئەکات، هەموو سات و کاتەکان هەستەکە لەگەڵ ڕەب العالەمینایە. ئەگەر ئەتەوێ بزانی عرفانیەتی خوا جەل جەلالوهو زۆر زۆرە، ئەو کاتێک کە تووشی قەلەقی ئەبی دەست بخەرە سەر سنگت، هەستەکەی دڵەکەت بە پەلە لێ ئەدا، قورئان بخوێنە بەسەریە، بزانە ئارام ئەبێتەوە، دڵت ئارام ئەبێتەوە. ذکر بکە، ئەلا بذکر الله تطمئن القلوب. چۆن کەسێک کە عاشقێکی هەبێ و ناوی عاشقەکەی ئەبرێ، ئیتر دڵی ئارام ئەبێتەوە. واللهی کەسەکان کە خۆشەویستی ڕەب العالەمینن کە باسی خوا جەل جەلالوهو ئەکرێت دڵیان ئارام ئەبێتەوە. خۆشەویستانم، ئێمە پێویستمان بەم معریفەتە هەیە، پێویستمان بەوەیە تێبگەین لە ذاتی پاکی ئەڵڵاه، تێبگەین کە بزانین ئێمە عەبدێکی ضەعیف و زەلیلی ئەوین. تێبگەین بزانین ئێمە پێویستمان بەوەیە ڕۆژێک لە ڕۆژان لەگەڵ خوایە کاتمان هەبێ، بە پەنهانی لەگەڵ خوایە دانیشت بین، بە پەنهانی لەگەڵ خوایە قسەمان کردبێ. ئێمە پێویستمان بەوەیە ناخمان پڕ بێ لە خۆشەویستی ئەو. ئەزانم ئەمە سەختە، ئەمە ڕێگای گەورە پیاوانە، بەڵام ئەبێ هەموو ژیانت عەیشت لەم پێناوە سەرف کردبێ. چێژ لێرە هەیە،
چێژ لە کۆکردنەوەی پاران نییە، چێژ لە مەنسەبە نییە، چێژ لە شەهاداتە نییە، واللهی چێژی حەقیقی ئینسانی مسلمان لەم تاعەت و عەبدایەتی و دینداریەدایە. پاش ناوبڕێک عەزیزانم دێنەوە خزمەتتان. رأيت الجمال أراني الجميل فوضح جل إليه السبيل جمالك طه أراني غيوبا وجئنا لدى الفر نلنا الوصول رأيت الجمال أراني الجميل فوضح جل إليه السبيل جمالك طه أراني غيوبا وجئنا لدى السر نلنا الوصول ومن قبل كنا صداما وجلا فصرنا بطه رجالا فحولا أتانا بنور قرآن مجيد فأحيا القلوب أعز الذليلا علمنا علوما شهدنا غيوبا فقهنا به فروعا أصولا جذبنا إلى الله حبا غراما ونلنا به أصولا قبولا علمنا علوما شهدنا غيوبا فقهنا به فروعا أصولا جذبنا إلى الله حبا غراما ونلنا به أصولا قبولا بعثت سراجا لنا يا حبيبي فكنت لنا الخير والسلسبيل أضرت طهورا لكل مراد منحنا المراد ونلنا المثولا فتحت كنوز الهدى والأيادي فقررت فضلا بعيدا جهولا نعم أنت فرد لرب تعالى على الله حقا نراك الدليل أتيت حبيبي بعلم لدني علمنا به العلم يمحو المثيل محوت الظلام بنور التجلي. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. خۆشەویستانم ئێمە لە بەرنامەی ئەمڕۆی سەدای عاریفاندا ئەمانەوێ باسی شەوقی بۆ دیداری ڕەب العالەمین بکەین. ئێمە ئەمانەوێ ئەم وتارەمان ناوی وتاری دیدار بێت، ساتێک بێ بگەینە دیداری ئەو، لەگەڵ ئەوە ئاڵوگۆڕی مەحەبەت کەین. ئەمەوێت لە خزمەتتانە گەشتێ بکەین بەرەو بەهەشت، پێکەوە بڕۆین و سێری نعمەتەکانی بەهەشت کەین. خوا جەل جەلالوهو نیعەمی زۆر زۆری بە ئێمە بەخشیوە.
ئەسحاب ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبێ زۆر کات ژیانیان تەنها لەبەر کۆمەڵی عەبدایەتی ویستووە ئەگەرنا حەزیان کردووە بە لیقای خۆی گەورە شاد بن. ئەها عومەری شەیدا بە خودا ئەڵێ لەولا ثلاث لأحببت أن أكون قد لحقت بالله والله ئەگەر سێشت نەبووایە سێ عەبدایەتی نەبووایە والله حەزم ئەکرد بە حوزوری خوا جەل جەلاله شاد بم بگەیشتمایەتەوە لای ئەو. لولا أن أسير في سبيل الله ئەگەر جیهاد نەبووایە لە پێناوی خوایە دەشت و دۆڵەکان ببڕم والله حەزم ئەکرد بمرم. أو أضع جبيني لله ساجدا والله ئەگەر سوژدە نەبووایە و نێوچەوانی بەرزی خۆم لەسەر سەویدا بنایە حەزم ئەکرد بگەمەوە بەخوا. أو مجالسة الصالحين ئەگەر بەهاتایە دانیشتین لەلای قەومێکی صالحە نەبێت کەوا قسە جوانەکانیان وەرگرم چۆن کام خورما جوانە هەڵی ئەگرم و هەڵی ئەبژێرم و ئەی خۆم ئاوا قسە جوانەکانیان هەڵگرم والله حەزم ئەکرد بە لیقای ڕەب العالەمین شاد بم. ئەتۆ بزانە هەرسی ئەو شتانەی داوای کردووە چییە؟ ئێمە ئەڵێن حەز ئەکەین بمرین لەبەر ئەوەی زوڵمێکمان لێکراوە. زۆر کات ئەڵێن حەزەکەین بمرین لەبەر ئەوەی کوڕێکمان خراپەکاریەکی کردووە. هەندێک جار نامانەوێ بمرین هەتاوەکو کوڕەکانمان ببینین گەورە بوون. نامانەوێ بمرین هەتاوەکو زۆر شتی ژیانمان هەیە جێبەجێ نەکەین. بەڵام سێری عومەر کە جیهاد و نوێژ و دانیشتن لەگەڵ پیاوچاکانە ئەگەر ئەمە نەبێ حەز ئەکا بە حوزوری ڕەب العالەمین شاد بێتەوە. وەرن با پێکەوە بچینە ناو بەهەشت. لە ناو بەهەشتا زۆر نیعەمی گەورە هەیە. ڕەب العالەمین بەهەشتیان کۆ ئەکاتەوە. هۆ بەهەشتیان شتێک هەیە کەوا من پێم عەتا نەکردبن. هەل ڕەضیتم ئەو خوا عەزیمە ئەڵێ ئێوە ڕازی بوون لە من خوایە وما لنا لا نرضى چی هەیە کە ئێمە ڕازی نەبین وقد أعطيتنا ما لم يعطى أحدا قبلنا ئەوەت پێ عەتا کردوون کە پێش ئێمە بە هیچ کەسێکرد نەداوە. ماوە ئەی بەهەشتیان ماوە ئێوە ئەو خوایە ببینن کە لێرە سوژدەتان بۆ ئەبرد. ماوە ئەو خوایە ببینن کە لێرە ئێوە عەبدایەتیتان بۆ ئەکرد. ماوە ئەو خوایە ببینن کە ئێوە لێرە لەبەر ئەو ئازار ئەدران. ئەفەرمێت چۆن ئەم چاوانەی سەریان مانگ ئەبینن مانگ ئاوا ڕەب العالەمین ئەبین. للذين أحسنوا الحسنى وزيادة خوای گەورە ئەفەرمێت ئەو کەسانەی کەوا لەناو بەهەشتان ئیحسانیان کردووە لە دنیا هەموو ئیحسانەکانیان ئەدرێتەوە زیاتریشیان ئەدرێتەوە. مفەسیرین ئەفەرمون ئەو زیادەیە بینینی خوایە گەیشتنە بە ڕەب العالەمین چاوی سەرکردنەوەیە کە خوا جەل جەلاله بە چاوی سەریان ئەبین. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا دەیکی ئەوێ ئەو خوا عەزیمە ببینە با کردەوەی چاکە. ئیمانداران ئێمە پێویستمان بە شوێن کەوتنی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. پێویستمان بەوەیە ئەو فکرە گەنانەی کە دژ بە سونەتن بیان خێنە پشتکەنوو. ئەوانە لە مێژووە کەوتنە پشتکەن و ئێسش ئەکەونە پشتکەن و فکرە دۆڕاوەکانن. ئەو کەسانن بە ناوی دینەوە عەلمانی بوون بە ناوی دینەوە ئەیانەوێ مسلمانان لە ناو بەرن. خواجیان لە قورئانە ئەفەرمێ لقد كان لكم في رسول الله أسوة حسنة. لە خۆشەویستمانە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئوسوەیەکی جوان هەیە کە تۆ شوێنی کەوی وتەکانی کردەوەکانی هەموو شوێنی کەوی. ئەمە بۆ کێ؟ لمن كان يرجو الله واليوم الآخر بۆ کەسێکەوە ڕەجای بەخوا جەل جەلاله ڕەجای بە لیقای خوا هەیە ڕەجای بە ڕۆژی ئاخرەت هەیە. شوێن پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بکەوە عملی صالح کە والله لەو کەسانە ئەبی کە لە بەهەشتا بە حوزوری ڕەب العالەمین شاد ئەبی ئێمە معریفەتمان گەورەکەین. ئەی ئەو کەسێک کە پیری و هەموو خەڵکی تۆیان لێ بێزراوە و مەزانە تۆ بێزراوی کاتێک کە پیر ئەبیت و خەڵک هەمووی پشتە تێ ئەکەن ڕەب العالەمین ئەڵێ ئەی عەبدەکەم وەرەوە بۆ لای خۆم تۆ لای من نابێزرەی تۆ لای من خۆشەویستی. بۆیە ئەو پیرەی کە خۆشەویستی خوا لە ناخیایەتی
شەوق بۆ لای خوا، شەوق بۆ لای لیقای خوا ناخی ئەهروژێنێ، هەز بە ئارامی ئەکا کاتێک کە دەوروبەرەکەشی لێ بێزارن، ئەزانێ ئەو خوایەکی هەیە لەگەڵ ئەم خوای خۆیە ڕۆژێک لە ڕۆژان بە لیقای ئەگاتەوە، کاتێک کە پیر ئەبێ ئەزانێ ئیتر نزیک بووتەوە لە لیقای خوا گەش ئەبێتەوە. ئەی پیر تۆ لە هەموو کەس شایانتری بەوەی کە خۆت ئامادەکەی بۆ لیقای خوا، کە ئەڵێم ئەی پیر خۆشەویستانم وا تەسەور مەکەن کە کەسێک بێ لە ماڵەوە کەوتبێ و جامانەیەک لە سەریا بێ، نا ئەی ئەو کەسێک کە عمرت لە 40 ساڵ تێپەڕی کرد تۆ پیری، ئەی پیر ئاگاد لێ بێ، ئەی خوشکی بەڕێز کە پیر بووی ئاگاد لە خۆت بێ، خەریکە لە ژیانە ئیتر تۆ ماڵاوایی ئەەکەیت بەڵام بزانە لیقای خوا چاوەڕێتەکە. سەیری عەمری کوڕی جموحکەن 4 کوڕی هەیە لە پێناوی خوایە، هەمویان چوونەتە جیهاد، خۆی شەل ناتوانێ. یا ڕەسوڵ الله ئیسنم بدە، ئیزنم بدە ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێمە ناو جیهادەوە، ئەخە تۆ پیر بووی ناتوانی. نا ئەمەوێ بە لیقای خوا شاد بم. ئەی عەبدی گوناهبار، ئەی گەنجی گوناهبار، ئاگاد لەو ڕۆژە بێ کە بە لیقای خوا شادەبیتەوە. واللهی ڕۆژێک لە ڕۆژان بە چاوەکانی سەر ئەو خوا عەزیمە جەلە جەلالوه ئەبینین، تخوا ئەبێ وەهابین کە نەتوانین چاوەکانمان هەڵبڕین. نەترسی لەوەی گوناهت کردووە، چونکە ئەوت ئەگەر ناسیبێ ئەزانی ئەو غەفور و ڕەحیمە. خوایان ئەفەرمێ نبع عبادي أني أنا الغفور الرحيم. خوایان ئەفەرمێ من غەفور و ڕەحیمم، من غەفور و ڕەحیمم. دەی وەرە دیقەت بدە، نبع عبادی، ئاگاداری عەبدەکانم بکە کە من غەفور و ڕەحیمم. کاتێک کە لە خزمەت ئینسانی موسڵمان ئەم ئاەتانە ئەوەستێ دڵی زۆر ئارام ئەبێ. واللهی چەندێک گوناهبار بی ئەگەر خواد ناسیبێ غەفور و ڕەحیمە ترست نییە، ئارامی دەروونت ئارامە. خوای بۆ خاتی گەورەی خۆت ئێمە هەرچی باسی شەیدا و شەوق بکەین بۆ لیقای تۆ، شەیداییمان باسکەین ناتوانین، زمانمان کۆڵە. بەڵام پەروەردگارە ئێمە هەمومان بە ناخی دڵمان ئەگەر کەم و کوڕیشمان هەبێ واللهی تۆمان خۆشەوێ. ئێمە گەلێکین شەیدایانە لەگەڵ دینەکەی تۆیە ئەجۆڵێنەوە، ئەگەر چی معریفەتیشمان کەم بێ. دەی پەروەردگایە بە گەورەی خۆت شەوقی خۆت لە ناخمانە زیاد کە، شەوق بە گەیشتن بە خۆت خوای لە ناخمانە زیاد کە، خوای دڵمان ئارام کە بە تاعەتەکانە بمان گێڕە لەو کەسانی کەوا ناخمان پڕە لە تاعەت و عەبدایەتی، ناخمان پڕە لە شەوق و خۆشەویستی بۆ تۆ. یا ڕەبی خوای بمان گێڕە لەو کەسانەی کە تاعەتەکان لە کۆڵ ناکەینەوە، تاعەتەکان بمانای کەلیمە بۆ تۆ جێبەجێ ئەەکەین و بە شەوق و لیقاوە عەبدایەتەکان جێبەجێ ئەەکەین. ئامین ئامین والحمد لله رب العالمين.